هەرێمی کوردستان نزیکەی 10,000 مامۆستای زانکۆی هەیە. زیاتر لە 120,000 مامۆستای خوێندنگایشی هەیە. زیاتر لە 120,000 خوێندکار لە زانکۆ پەیمانگاکان دەخوێنن. ئەمە جگە لەو سەدان هەزار دەرچووی زانکۆ. ئەگەر بە پێم ئامارانە بێت، کۆمەلگای کوردستان کۆمەلگایەکی خوێندەوارە. کەچی لەم کۆمەلگا خوێندەوارەدا بازاڕی کتێب لە پاشەکشەدا. کتێبفرۆشەکان داهاتیان نییە و ساڵ لە دوای ساڵ بچووکتر دەبنەوە. لە ساڵی 2018دا 2000 کتێب چاپ کراوە و تیراژی کتێبیش لە نێوان 500 بۆ 600 دانەیە. واتە ساڵانە نزیکەی 100,000 کتێب چاپ دەکرێت. کارەساتەکە کاتێک دەردەکەوێت کە سەرنج بدەین. ئەگەر بێت و تەنیا لە ناو سێ چینی مامۆستای زانکۆ و خوێندکاری زانکۆ و مامۆستایانی وەزارەتی پەروەردە، ساڵانە بە 3 کەسەوە تەنیا کتێبێک بکڕن، ئەوە هیچ کتێبێک لە بازاردا نامێنێت و لە سەدا سەدی هەموو ئەو کتێبانەی کە چاپ دەکرێن دەفرۆشێن. کەچی ئێستا بەم تیراژە کەمەوە، زۆربەی کتێبەکان دوای چەند ساڵ هێشتا نەفرۆشراون. ئەمەشەوە دەگەینێت کۆمەلگای ئێمە تا چ ڕادەیەک لە خوێندنەوە دوورکەوتوێتەوە. ئاخر ئەگەر مامۆستا و خوێندکار کتێب نەخوێندنەوە، کۆمەلگا چۆن پێش دەکەوێت؟ لەسەر ئاستی گیاندا بازاڕی کتێب بە گشتی لە پاشەکشێدایە، بەڵام لە هەندێک وڵات دۆخەکە کارەسات بارترە. کەنەدا لە وڵاتە باشەکانە. ساڵانە لە هەردە کەس 9 کەس کتێبێک دەخوێندنەوە. لە سەدا 25 هاوڵاتیانی کەنەدا کاتەکانی پشوویان بۆ خوێندنەوە تەرخان دەکەن. لە سویدیش بەرزترین ڕێژەی خوێنەرانی کتێب گەنجانن. لە هەر 3 کەس کەسێک ئەندامە لە کتێبخانە گشتیەکان. وڵاتێکی 2 ملیۆن کەسیە کە چی 290 کتێبخانەی گشتی هەیە و سەرجەمیش زیاتر لە 1000 لقیان هەیە. ئەمەش جگە لە کتێبخانەی زانکۆکان و کتێبخانە حکومیەکان. لە بەریتانیاش ڕۆژانە نزیکەی 350,000 کتێب دەفرۆشێت. لە سەدا 80ی بەریتانیەکان لە ساڵدا لایەنی کەم کتێبێک دەخوێندنەوە. لە سەدا 79 ئەڵمانییەکان و لە سەدا 73 فەرەنسیەکانیش ساڵانە لایەنی کەم کتێبێک دەخوێندنەوە. لە ڕۆژەڵاتی ئاسیاش دۆخی کتێب خوێندنەوە باشە. خەڵکی هیندستان لە هەفتەیەکدا زیاتر لە 10 کاژمێر کتێب دەخوێندنەوە. خەڵکی تایلەند زیاتر لە 9 کاژمێر و چینیش زیاتر لە 8 کاژمێر کتێب دەخوێندنەوە. لە ژاپۆن خەڵک ڕۆژانە 90 خولەک دەخوێنێتەوە و تیراژی کتێب 15,000. بەراوردێک لە جیاوازی کتێب خوێندنەوە لە نێوان وڵاتاندا. بەپێی دامەزراوەی فکری عەرەبی، هەر عەرەبێک ساڵانە تەنیا 6 خولەک دەخوێنێتەوە. کەچی ئەوروپیەکان 200 کاژمێر لە ساڵدا دەخوێندنەوە. مناڵانی وڵاتانی عەرەبی ساڵانە نزیکەی 5 خولەک دەخوێندنەوە. مناڵانی ڕۆژئاوایی 12,000 خولەک دەخوێندنەوە. لە وڵاتێکی وەک نەرویج ژمارەی دانیشتوانەکەی 5 ملیۆن کەسە. تیراژی کتێب 2500 دانەیە. کەچی لە ئێران کە دانیشتوانەکەی 80 ملیۆن کەسە، تیراژی کتێب بۆ 500 دانە دابەزیوە. لە هەرێمی کوردستانیش کە دانیشتوانەکەی وەک نەرویجە، تیراژی کتێب 500 دانەیە. بەو حاڵەشەوە لە نەرویج نووسەران نیگەرانن کە بە تیراژی 2500 دانەوە چیتر ناتوانن بە داهاتی کتێب بژین. ئەوەش با لە بەرچاو بگرین. ئەو کتێبانەی لە کوردستان و وڵاتانی عەرەبی و ئێران دەفرۆشێن زیاتر کتێبی ئاینین. بۆ نمونە لە چەند ساڵی ڕابردوو لە پێشانگاکانی کتێبی هەرێم، زۆرترین کڕیارەکانی کتێب کڕیاری کتێبە ئاینیەکان بوون، نەک کتێبە زانستی و فکری و ئەدەبیەکان. ئەمەشەوە دەردەخات ڕۆشنبیری خەڵکی ئەم ناوچەیە لە پاشەکشەدایە. نمونەیەکی بچووک نمونەی ئێرانە. بەر لە 50 ساڵ ژمارەی دانیشتوانەکەی کەمتر لە 35 ملیۆن کەس بوو. زیاتر لە نیوەی خەڵکەکەش خوێندەواری نووسین و خوێندنەوەیان نەبوو. کەچی تیراژی کتێب 15,000 بوو. ئێستا کە وڵاتێکی 80 ملیۆنیە و زیاتر لە 90 خەڵک خوێندەواریان هەیە، کەچی تیراژی کتێب دابەزیوە بۆ 500 دانە. ئەم نمونەیە بۆ زۆربەی وڵاتانی ناوچەکە ڕاستە. بۆچی کتێب ناخوێنینەوە؟ یەکەم هۆکاری ئەم پاشەکشە گەورەیە شکستی پەروەردەیە لە ناوچەکە. چ لە خێزان و چ لە خوێندنگە و زانکۆکاندا هیچ هاندانێک نییە بۆ کتێب خوێندنەوە. منداڵ هەر لە سەرەتاوە فێری خوێندنەوە ناکرێت. ئاخر کاتێک دایک و باوک خۆیان نەخوێندنەوە و چەند کتێبێک لە ماڵەکاندا نەبێت، مناڵ چۆن فێری خوێندنەوە دەبێت؟ کاتێک لە خوێندنگە مامۆستاکە خۆی نەخوێنێتەوە، بێگومان خوێندکارەکەشی فێری خوێندنەوە نابێت. دووەم هۆکار شکستی سیاسەت و ئیدارەدانی وڵاتە. لە زۆربەی وڵاتانی ناوچەکە کەسی شیاو لە شوێنی شیاو دانانرێت. کەسانی ڕۆشنبیر و داهێنەر پەراوێز دەخرێن. ئەوانەی پلە و پایەی سیاسی و کۆمەڵایەتیان بەرز دەبێتەوە کە پەیوەندی نزیکیان لەگەڵ دەسەڵاتدارانداهەیە، نەک ئەوانەی شیاون.
کاتی کسیک تنیا به هوی انتیمای سیاسی و خیزانی و دکریت برایوبر لخویندنگی یان لفرمانگی کو برایوبریاتیک ایتر خلق بیر لوا ناکنوا لرهی خویننوا خویان پیبگینن ایتر درفتی خو روشن بیر کردنو دا هنان بر تسک دبیتوا لو حالتش دا پر وردو زنکو کن تنها دبنه کارگی برمینانی بروانامه نک پیگیندنی کسی دا هنر رو روشن بیر او کاری سیم دگرتو بو انترنتو تورکوملایتیکان بونه تا دجمنی خویننوا زورینی خلق روزانه چندین کشمیر به تورکوملایتیکان و سرخالن بشکیش گیرودهی بون لناو تورکوملایتیکان خلق کوملک زانیاری رو کشیان دزدکویتو هست باودکن که ایتر زور شد دزن و پیویستیان باونیه لو زیاتر خول ببنو لبابتکن تورکوملایتیکان خلقیان مندو کردو لخویننوا خلقیان برهنوا لسر معریفه کیلاواز خلکیانوا برهنوا که طاقتی خوینوی و تاریکی کورتیشیان نبه چه بگاد به خوینوی کتبه کاتی کسی گو تاریکی 306 لپیجکی خوی بلاو دکاتوا خلق هاواریان لیال دا سیتو دلن دریجو در فتی خوینوا معنیه همون روشنبیری استای خلق کورد بو تا ولو زانیاری ساکارانی لناو تو را کمالاتیکان دستیان دکوید چون خلق لگل خوینوا اش بکریتوا یکم دبید سیاست و اداردان بگره تو با سر رچک دروستکی. کسی شیاو لشوینی شیاو. دوم، دبید وزارتکانی پرورده و خویندنی بالا پلانی گونجاو دابنین با اوی تا ککان هر لپولی کمی سرطایی و تا دو قناغی زنکو لسر کتب خویندن و را بین رین. با نمونه، با هر وانه یک خویندکار ناچار بکره لسالک دا با دلی خوی کتب یک بخوینه تو لماوی نیو کجمر دا تیگشنی خوی لکتب که لپولک دا با خویندکارانی دی که بس کرد. بشکل نمره کوتایی سال با امچالاکی ترخان بکرید. لزنکوکان گرنگی زیاتر به توجینه و بدرید. سیم، وزارت روشن بیری دتواند با بریارک همو او میدیا و کنالانه مولتیانه ناچار بکد لروش دا بخور رایی خلک گیاندو خلک ریکلام با کتی بگ بکن. چوارم، کتی فروشکان بشکل شوینی کارکان بکن به کافتریاو شوینی چالاکی سرنج راکش با وی گنجان با بونه خواردنوی کافیک فیربن سردانی کتیب خانکان بکن. ام روشنان و کمالک روشنی دی که هن که ده کرید ده سالات و کمالگای مدنی با هندانی خلق بیگر نبر دو اجار حزب سیاسیکانی استا ده به تی بگن که بر جواندی اوان زیادر لگل کمالگی که کتیب خوین دایه تا لگل کمالگی که ناروشن بیرو دجمنی کتیب تنیا بیر لوب کنوا آیا اوان پیان باش لفغانستان و لیبیا سیاست بکن یعن لولاتی که خویندواری وقت اسرائیل و تنانت تونس.